لە تۆژێکی خۆشتیان نابیم تا بڕێم. بەڕاستی ئەو ساڵەوا خۆش بوو. هەژدە ساڵی تەمەنی مناڵی ساڵی 2008 لە من خۆشترین ساڵ بۆلی چواری ئامادەیم خۆشترین ساڵ من ساڵی 2000 بوو. تلفۆی مانگ لە شەوەکانی ژیانی منە ڕەونەقەدا. ئەگەر بە ساڵانی تەمەنتا بچیتەوە کام خۆشترین ساڵی تەمەنت هەڵدەبژێری؟ هێ تۆژێکی خۆشتیان نابیم تا بڕێم. بەڕاستی ئەو ساڵەوا خۆش بوو. فلانە ڕۆژوا خۆش بوو، فلانە ساڵوا خۆش بوو، فلانە وەرزوا خۆش بوو. هەنی لە مناڵیەوە من لەم کورسانە ژین لەسەر نەهامەتی و قوربەسەری و ئەوانەیە ینی ڕۆژێکی خۆشتیان نەبووە. بڵێن ئەڵڵاه خۆزگەم بەو ڕۆژە، هەن هیوان بەو ڕۆژە، هیچ ڕۆژێکی ومێدشی دیانیە. ومێدشی دیانی بۆ داهات و گەنجەکانم وی سەرێکە ڕژبی نەمووی پێ هیوایە، زۆری بە هیوایە. هەژدە ساڵی باشترین تەمەم بوو لە بەروی ئەو کاتەنە لە مەکتەب بوونی تر هەستمان بیش نەدەکرد، یعنی مەسئولیت وشت بۆیە من یعنی پێم خۆش بوو ئەو تەمەنە دەیگێ، چونکی هەموو ڕەفیقەکانم لام بوو بەزستا بجێم هێشتووە لە بەروی ئەو ساڵە بزات هەژدە ساڵی زۆر لایمی خۆش بوو، یعنی هەستم پێ نەکرد ئەو ساڵە ڕۆشتەوە. بەداخەوە جیلی ئێمە خۆشیێشی وامان نەبینیوە، بەڕاستی شایانی باسکردن بێ جیلی هەشتاکانین بۆ ئێستاکە بە حەقەت خۆشیێشی وام نەبینیوە. من خۆم ئێستاکە لێرە باسکەم کە پیاسەشەکەم دێم بۆ مناوانە ینە ناخۆشەکان نەخەمەوە بەرچاو خۆم و بەداخەوە شتێشی وا خۆشمان نەبینیوە. ئێمە ئێستا وەکو خۆشم وەکو پێشمەگەیە خەباتەکەین بۆەوەی جیلەکانی ئێستا نەوەکانی ئێستا بکەونە خۆشیەوە. تەمەناکەین بتوانین شتێشی وایان بۆ دروستکەین، خەباتێشی وایان بۆ بکەین، ئێستا حەتی تیا بکەن. ئێمە خۆمان هەتا ئێستاکە هەرماندوو بووینە، ئیشەڵا لەمە بەدوا باشەوێ. دیارە ساڵانی تەمەن هەموو تەمەنی هەردەڕوە، بەڵام لە ناخی مرۆڤەکاندا دیارە ساڵێکی خۆشەیە. ساڵی منیش ساڵی 2000 بوو، لەبەرەوەی هەموو مرۆڤەکان سادە بوو، هەر هەمووی بە سادەی دەژیا، هیچی بۆ تەماح نەدەژیا، یان ئەوە نەبوو قەدری دراوسێ و قەدری خزمایەتی وەک ئێستا بێ لەگەڵ ڕێزمدا، بەڵام ئێستا وەکو ئەو کاتە نیم. من تەمەنی مناڵی لەبەرەوەی مناڵی ئەو هەموو خەفەت و مشکیلە و ئێستا هەستی پێکەین لە مناڵی هەستمان پێ ناکرد، لەبەرەوە مناڵی خۆشترە. من لە هەموو وردەکارییەکانی ژیانە کۆڵمەوە بە جوانی ڕوانمە ژیان، بۆیە وا هەستەکەم ژیان ئەوە نییە کە لە خاڵێکە بوو هەستی کەیتر ناومێد بی بەرامبەر ژیان. من هەمیشە تلفۆی مانگ لە شەوەکانی ژیانی منە ڕەونەقەدا. بەدەستی خۆم بواە تەمان قەت سەر نەگەوتایە باش بوو، هەر بە مناڵی بمایەتەوە باشتر بوو، لەبەرەوەی هەندێ شتمان نەبینی و نەدەبیست. بەڵام ئێستا تەمەنی ئێمەوە بوردە وردەیستە، من خۆم گەنجم، بەڵام لەم سەردەمەیە ئەوەی بینیمە پێشتر وانە بووە. ئێستا ئەگەر بێت و بەدەستی من بێت تەمەند دەگەڕێمە بۆ 2000 ساڵێک دیاری ئەەکەم کە خەموو کێشە کەم بوو لە ئامادەیی بووم. ئێستا پێڵم پۆلیدا پۆلی چواری ئامادەیم خۆشترین ساڵمە، لەبەرەوەی کە لەو ساڵەیە کۆمەڵێک هاوڕێم ناسی، ئەگەر موبالەخە نەبێ لە برا بۆم نزیکترن کە تا ئێستاش ئەتوانم لە زۆر هەڵوێستا پشتیان پێ ببەستم. لەو ساڵەیە دەستکەوتم هەبوو، بۆیە خۆشین ساڵی تەمەنم ئەو ساڵە بوو کە تقریبە نەگەڕێتەوە بۆ 15 بۆ 17 ساڵ پێش ئێستا. وەکو هەر هاوڵاتیەک لە کورسانە عراقا خوێندری خۆمانماتەوە کردەوە، وەڵامی تر ڕەنگە چاوەڕوانێکی زۆرمان بڕبێتە ئەگەر دامەزرامێ وشەق مافێکی سەرەتای خۆمانە ناکرێ بە تعدیدی دیاری بکەن کە ساڵێکە پڕ بێ لە خۆشی و چێژ و لەزەر بۆمان، ئەوە دانانم بەخۆشی. وەڵامی تر من وەکو خۆم هەر وەکو خونچێک چۆن لە سەرەتاوە کەم بە ئاوێکی کەم یا خۆرێکی کزلی بە هەر لە سەرەتا ئەوە بووین ئێمە ژوا بووین، بەڵامی تر من بەش بە حاڵی خۆم فەلسفەیەکم هەیە کە هەمیشە بە گەشبینیوە لە ژیانە ڕوان. ساڵی 2008 لای من خۆشترین ساڵ، چونکە خۆشی ژامیەوە دەستی پێکرد. ئیتر لەەوە دەستی بێک دو ساڵ دوا کۆتاییەت وەڵا هەم ناخۆشی بۆەوە.
ایتر او از جان و ولاته کوایو گنجی کی مسم کوردستان ادم بیا کار بیا کسبی بیا دایګی بیا دایګی هی بوباو کی یعنی لاینین یګ لاین بلین اور لمشتانه بداتو شتی بم گنجانه بکا شتی کی وایتی انا بین تابینری ویدیوی زیاتر بید، بیرید نچید، سابسکرایبی کانالی دوار روش بکنید.